لسر بندی بلاوبونەوەی نەخۆشی ئەفلەوەنزای باڵندە و دەستنیشانکردنی ئەو نەخۆشیە لە چێڵکانی بەخێوکردنی پەلەوەر لە وڵاتانی دەوروبەرمان، هەروەها دەستنیشانکردنی ئەو نەخۆشیە لە پەلەوەری ناوخۆ بەتایبەتی لە پارێزگای سلێمانی. بە باشمان زانی کە باسی ئەو نەخۆشیە بکەین، بزانی نەخۆشی ئەفلەوەنزای باڵندە هۆکارەکەی چییە و چۆنیش بڵاو دەبێتەوە، چەندیش مەترسیدارە ئەو نەخۆشیە. ئەو نەخۆشیەش ئەگەر بڵاو بووە لە پەلەوەرەوە بۆ مرۆڤ، چه ئاسەوارێکی دەبیتن؟ چۆنیش وەک مرۆڤ ئەما خۆمان پارێزین لەو نەخۆشیە؟ نەخۆشی ئینفلۆنزای باڵندە نەخۆشیەکی ڤایرۆسیە کە بەهۆی ڤایرۆسی جۆری ئینفلۆنزا ڤایرۆس بڵاو دەبێتەوە. نەخۆشیەکە لە زۆربەی جۆرەکانی پەلەوەر دەدیترێ، هەروەها تووشی چەند جۆرە ئاژەڵێکیش دەبیت، هەروەها جۆری زۆر کوشندەی توانای گواستنەوەی بۆ مرۆڤیش هەیە. نەخۆشیەکە وەکو باسمان کرد، نەخۆشیەکی ڤایرۆسیە بە دوو شێوەی کەمتر کوشندە و زۆر کوشندە لە باڵندە دەدیترێ. زۆری کەمتر کوشندەیان مەترسیەکی ئەوتۆنیە بۆ پەلەوەر، تەنها دەبێتە هۆی بەرزبوونەوەی ڕێژەیەکی کەمی مرداربوون و هەندێک جۆری نەخۆشی هەناسە لە کواندامی هەناسە. بەڵام زۆری زۆر کوشندە دەبێتە هۆی مرداربوونی ژمارەیەکی زۆری پەلەوەر و توانای گواستنەوەی هەیە بۆ مرۆڤیش. نەخۆشی ئینفلۆنزای باڵندە نەخۆشیەکە کە تیوری بەڕی یعنی باڵندە کۆچەریەکان ڕۆلی سەرەکیان هەیە لە گواستنەوەی ئەم نەخۆشیەدا و دەتوانن ڤایرۆسی ئەم نەخۆشیە بە هەزاران کیلۆمەتر دوور کەنەوە لە بگوازنەوە لە شوێنێک بۆ شوێنێکی تر. هەر بۆیش ڕۆلی سەرەکیان لە گواستنەوەی ئەم نەخۆشیەدا هەیە. لە هەرێمی کوردستان پاش بڵاوبوونەوەی نەخۆشی لە چەندین وڵاتی ئەوروپی و هەروەها لە هەندێک وڵاتی ڕۆژهەڵاتی ناوەڕاست کە دواتر لە وڵاتی تورکیا و لە وڵاتی ئیسرائیلیش، لە ئەنجامی ئەو بەدووەداچوونانەی کە کراوە لەلایەن بەڕێوەبەرەتی ڤێتێرنەری پارێزگاکان لە چەند شوێنێک لە پارێزگای سلێمانی لە مریشکی خۆماڵی نەخۆشیەکە دەستنیشان کراوە و بەدووەداچوونەکان بۆ کۆنتڕۆڵی نەخۆشی و بۆ ئەوەی کە نەخۆشی تەشەنە نەکا و بەرەنگاری ببینەوە بە شێوەیەکی زانستی بەردەوامە. ئەو جۆرانی کە بڵاو بوو لە نێو پەلەوەرە خۆماڵیەکانی سلێمانی لە کام جۆرە کوشندە یان ئەوەی جۆری دووەمە؟ ئەوەی کە دەستنیشان کراوە لە باڵندەی خۆماڵی لە پەلەوەری خۆماڵی دەستنیشان کراوە جۆری H5N1ە، جۆری H5N1 کە پێی دەوترێ کوشندە بۆ پەلەوەر، کوشندەیە بۆ پەلەوەر چکە دەبێتە هۆی مردنی ڕێژەیەکی زۆری پەلەوەر. و لە ئەنجامی ئەو بەدووەداچوونانەی کە کردمان دیارە کە ڕۆلی سەرەکی باڵندەی چیوی ڕۆلی سەرەکی هەبووە لە بڵاوکردنەوەی ئەم نەخۆشیە، شوێنەکان نێزیکن لە گۆما و ئەو شوێنانەی کە باڵندەی چیوی کۆ دەبێتەوە و ئەمەش ڕۆڵێکی سەرەکی بینیوە لە گواستنەوەی ئەم نەخۆشیە. بەڵام نیشانەی ئەو نەخۆشیە چییە؟ نیشانەی نەخۆشی وەکو باسمان کرد لە شێوەی ئەو شێوەی کە زۆر توند نییە، کوشندە نییە، تەنها نیشانەکانی کواندامی هەناسە دەدیترێ و مردنێکی کەم. بەڵام ئەو شێوەیە کە زۆر کوشندەیە پێی دەوترێ هایلی پاسۆجینیک ئەیڤیان ئینفلۆنزا، لەم شێوەیەدا مردنی لە ناکاو لەناو پەلەوەرەکاندا دەدیترێ، ڕێژەی مردن بەرز دەبێتەوە. ئەو مریشکانەی کە هێلکەکەرن هێلکە ناکەن، هەروەها هەڵاوسانی سەر، ئەستوربوونی سەر و کۆخە پشمین، نیشانەکانی کواندامی دەماری وەک سۆران و ملخواربوون و خوێنبەربوون لە هەندێک شوێنی وەکو قاچی مریشکەکە، ئەمە هەموو لە نیشانەکانی سەرەکی نەخۆشەکان. هەروەها ئیسحالبوون دەدیترێت لەو مریشکانەی کە تووشی نەخۆشی بوون. بەڵام ئەوە ناگەیەنیت کە هەر پەلەوەرێک ئەو نیشانانەی هەبوو نەخۆشی ئینفلۆنزای باڵندەیە. زۆر نەخۆشتری ڤایرۆسی هەیە کە نیشانەکانی زۆر زۆر نێزیکن لەم نیشانانە. هەر بۆیش تەنها پزیشکی ڤێتێرنەری و تاقیگەی مەرکەزی بڕیار دەدا کە ئەمە نەخۆشی ئینفلۆنزایە نا. ئاشکرایە کە نەخۆشی ئینفلۆنزای باڵندە هۆکارەکەی ڤایرۆسە. ئەو ڤایرۆسەش بەتایبەتی ئەوەی کە ئێستا کە جێی مەترسیە و پێشگیری لێ دەکرێتن و هەوڵ دەدرێتن کە بەرەنگاربوونەوەیکی باشی بۆ بکرێتن بۆ ئەوەی کە بڵاو نەبێتەوە لە چێڵکانی بەخێوکردنی پەلەوەر و لەناو پەلەوەری ناوخۆ، هەروەها نەگوازرێتەوەش ئەگەر بڵاو بووە لە چێڵکان بۆ مرۆڤ. ئەوە زۆرێکی مەترسیدارە، دیارە بە شێوەیەکی زۆر خێرا تەشەنە دەکاتن و بڵاو دەبێتەوە. زۆر زارش دەبێتە هۆی ئەوەی کە مرۆڤ جانی لەدەست بداتن ئەگەر تووشی ئەو ڤایرۆسە بێ. بۆیە ئەمە باشی دەزانین لە کاتی
کرینی پلوار به تایبەتی پلواری زندی و با شێوەیەکی چی زۆر ڕێکوپێک مامەڵەی لەگەڵ بکرێ، هەروەها لە کاتی بەکارهێنانی گۆشت یان ئامادەکردنی گۆشت ئەو گۆشتە با شێوەیەکی ڕێکوپێک بشورێ، هەروەها دیارە یەک لە تایبەتمەندیەکانی ئەو ڤایرۆسە ئەوەیە کە زۆر لاوازە بەرامبەر ئاو. ئەگەر ئێمە بە ئاوێکی زۆر ئەو گۆشتە بشۆین، ئەوە ئاسەواری ئەو ڤایرۆسە لەسەر نامێنێ. هەروەها ئەو ڤایرۆسە یارە زۆر لاوازە بەرامبەر گەرمی لە کاتی بەرزبوونەوەی پلەی گەرمی یان کولاندنی ئەو گۆشتە ئەو ڤایرۆسە نامێنێ. ئێستاش بە خۆشحاڵیەوە دەنێن ئێستا وەرزەکە بەرەو گەرمی دەڕوات لە کوردستان، ئاسەواری ئەو چاوەڕوان دەکرێتن کە ئاسەواری ئەو ڤایرۆسە نەبیتن، ئەو ڤایرۆسە هەر بەخۆی بە شێوەیەکی تۆماتیکی لە ناو بچیتن و زۆریش کاریگەری خراپی لەسەر پەلەوەرەکانی چێڵکانی بەخێوکردنی پەلەوەر نەبیتن و هەروەها لەسەر پەلەوەرەکانی ناخۆش نەبیت. شێوەی گواستنەوەی ئەو نەخۆشیە لە پەلەوەر بۆ مرۆڤ بزانین مەترسیەکان لە چدایە و چۆنیش دەگوازرێتەوە؟ ڕێگای سەرەکی گواستنەوەی بۆ مرۆڤ لە ڕێگای بەرکەوتنە لەگەڵ مریشکی نەخۆش و مردار بوو. ڕێگای سەرەکیەکەی ئەمەیە، تەنانەت بەپێی ئەو تەقاریرانەی کە هەیە لەبەردەستە لە سەرچاوە زانستیەکان، گۆشت و بەرووبوومەکانی چونکە ڤایرۆسەکە زۆر هەستیارە بە کۆڵاندن چی بوو گۆشت لە پلەی گەرمی لە 70 دەرجە بۆ مایو چەند چرکەیەك لە ناو دەچیت، یعنی ڕۆڵی گۆشت و هێلکە زۆر زۆر، یعنی ڕۆڵی سەرەکی ڕۆڵێکی زۆر لاواز و کەمیان هەیە، بەڵام ڕۆڵی سەرەکی بۆ باڵندەی نەخۆش و باڵندەی مرداربوو دەگەڕێتەوە کە دەگوازرێتەوە لەو ڕێگایە ڤایرۆسەکە توانای هەیە کە بگوازرێتەوە بۆ مرۆڤ. هەروەها لە ئەو کەسانەی کە باڵندەی چیوی ڕاو دەکەن و ڕاوچیانەی کە هەیە، چونکە وەکو باسمان کرد باڵندەی چیوی وەکو سەرچاوەی نەخۆشی دادەنێ، بێ ئەوەی کە هەندێک زەربخۆن نەخۆش بکەون دەتوانێت نەخۆشیەکە ڤایرۆسەکە ڕاگرێ و بگوازرێتەوە. لە گوندەکانی خۆمان دیارە پەلەوەر بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی بەربڵاو دیارە بەخێو دەکرێت، بە شێوەیەکی کراوەش پەروەردە دەکرێت. ئەوە لەو ماوەیە چ بکرێتم بۆی کە کەمتر زیانەکان بڵاو نەبێتەوە؟ لەو ماوەیە پێویستە ئەوانەی کە ئەو بەخاوەن پەلەوەرانەی لە گوندەکان پەلەوەر بەخێو دەکەن ئاگادار بن کە تاکو بتوانن سەردانی بازاڕەکانی پەلەوەر نەکەن و پەلەوەری دیکە نەکڕن و تێکەڵی پەلەوەری خۆیان بکەن تاکو پەتایەکە کۆنترۆڵ دەبێت. هەروەها ئەو پەلەوەرانەی کە هەیانە بەڕەلان بە شێوەی بەڕەلانە تاکو بتوانن سیاسێکی بۆ دروست کەن بۆ ئەوەی کە تێکەڵی پەلەوەری باڵندەی چیوی نەبن. هەروەها ئەو ئالیکە و خواردنانەی کە بۆ پەلەوەر دادەنرێ پێویستە دوور بێت لە باڵندەی چیوی. باڵندەی چیوی نەگاتە ئەم ئالیکەی کە بۆ پەلەوەرەکانی خۆیان داناوە ناوە بڕشێنن بە ماددەی پاکەرەوە، کۆلیتەکانە و شوێنانە بە ماددەی پاکەرەوە هەیە زۆریش، یعنی دەتوانن لە هەم بنکەکانی ڤێتێرنەری یان عیادەکانی ڤێتێرنەری بەدەستیان بکەوێت ناوە کۆلیتەکان یان ناو شوێنانەی کە پەلەوەر بەخێو دەکەن بڕشێنن بۆ ئەوەی کە ڤایرۆسەکە تاکو بتوانن لە ناوی ببەن. لە هەمان کاتدا پێویستە ئەو کوتانانەی کە پێویستە بۆ هەندێک نەخۆشی تر هەیە وەکو نیوکاسل و ئەوانەش، ئەمەش ڕێگرە لە مردنی پەلەوەر بە گشتی بۆ ئەوەی کە تووشی نەخۆشی تری ڤایرۆسی نەبیتن، تاکو بتوانن ئیجرائاتی ئەوەی کە پێی دەوتری بایۆسکیوریتی ئەمنە الحەیەوی بپارێزن، ئەوە دەتوانن خۆیان بپارێزن و پەلەوەرەکانیان لە نەخۆشیە. هەندێک باڵندەی ماڵی کراوە ئێستاکە وەک ئارەزوو دیارە خەڵکێک پەروەردەی دەکات لە ماڵدا یان لە مەزرعەکاندا وە کۆتر و بلبل و لەوانەیە باڵندەی دیکە، ئەوانە مەترسی توشبوون بەو نەخۆشیان هەیە؟ باڵندەیە کە ینی تەماسی نەبێت لەگەڵ باڵندەی تر، باڵندەی نەخۆشی تر یان لەگەڵ باڵندەی چیوی، ئەوە ئەگەری توشبوونی زۆر زۆر کەمە بە گشتی. بەڵام ئەوەی کە لە مەزرعەکانە و لە شوێنی کراوەیە لەوانەیە بەر بکەوێت، ینی تەماسی هەبێت لەگەڵ باڵندەی چیوی، هەر بۆیش پێویستە ئیجرائاتی وەکو ئەوە ئیجرائاتانی کە باسمان کرد جێبەجێ بکرێ. ئێستا لەو بارودۆخەدا مریشکی زندی بەکار بێ یان نی؟ تەنانەت لە بارودۆخی ئاساییشدا باش دیە، مریشکی زیندوو باش نییە بەکاربێتن. لەبەر چی؟ چونکە مریشکی زیندوو بە هیچ شێوەیەک لە مەرجی تەندروستی نییە ئەوەی کە لە کۆچە و کۆڵانەکان سەردەبدرێ، چونکە ئەو شوێنەی سەردەبدرێ شوێنێکی ناتەندروستە، ژینگەی پیس دەکا، نەخۆشی بڵاو دەکاتەوە و دیاردەکی ناشارستانیشە سەر بڕین لەسەر کوچە و کۆڵانەکان. بەڵام لەو بارودۆخەدا کە دەبینی نەخۆشیەک بڵاو دەبێتەوە
پێویستە هەموو جهودەکان سەرتر بکرێت بۆ ئەوەی کە ئەم دیاردەیە نەمینە. وەک پێشگیری ئەو کەسانی کە لە چێلکەن کار دەکەن، وەک کرێکاریان خاوەن چێلگەنە ڕێنمایت بۆیان چۆن مامەڵە بکەن لەگەر مرژەکان و جلوبەرژی چۆن لەبەرکەن و چی بکەن؟ ئەو کەسانی کە لە کێلگە کار دەکەن پێویستە جلوبەرگی خۆپاراستنیان هەبێ، جلوبەرگی تایبەتە کە بە کێلگەکان بووتە یان جلوبەرگی تایبەتە و هەروەها ماسک و لە کاتی چوونە ناو کێلگە ئەم کەلوپەلانە بەکاربێنن. بەڵام کێلگەیە کە نەخۆش نەبێ مەترسیەکی ئەوتۆی نیە، بەڵام هەر دەبێ زراعەتی خۆپاراستنی خۆیان بکەن بۆ ئەوەی کە پارێزراو بن. لە کاتی دیتنی هەر مردنێکی نایاساییش پێویستە ئاگاداری بنکەکانی ڤێتێرنەری بکەن بۆ ئەوەی بەدوەداچوون بکرێ سەبارەت بە نەخۆشی ئەنفلوەنزا و پشکنینی پێویستی بۆ بکرێ. بینینی باڵندەی مردوو لە کوچە و کۆڵانەکان ئایا ئەوە دەبێتە هۆی ئەوەی جێی سەرنج بیتن و ئاگاداری لایانی پەیوەندیدار بکرێتەوە؟ هۆکاری مردنی باڵندە زۆرە بەتایبێت باڵندەی شیوی، بەڵام دەتوانی یەکێک لە هۆکارەکان ئەمە بێت. هەرچەندە نەخۆشی ئەنفلوەنزای باڵندە لە باڵندەی کیوی زۆر کوشندە نییە، تەنها نەخۆشەکەی نەقل دەکات، دەگوازێتەوە. بەڵام ئەگەر دیتان لە شوێنێک بە شێوەیەکی نائاسایی، یعنی حاڵەتەکە زۆر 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 ئەوەیە، ینی ژمارەکە زۆرە، ئەو کاتەی دەبێت بەدوەداچوون بکرێت. یەکێک لە ڕێگاکانی بڵاوبوونەوەی نەخۆشی ئەنفلوەنزای باڵندە دیارە باڵندەی کیویە. پێویست بەوە دەکاتن کە ئێمە چێلکانی خۆمان پارێزین لە تێکەڵبوونیان بە باڵندەی کیوی، هەروە لە گوندەکاندا ئەگەر پەلەوەرمان بەخێو کرد، ئایا مریشک بی یان قاز بی یان مرای بی یان هەر پەلەوەرێکی تر بیتن، ئەوە باشتر وایە لە شوێنێکی داخراو بەخێوی بکەین بەتایبەتی لەو کاتەی کە ئەگەری بڵاوبوونەوەی ئەنفلوەنزای باڵندە هەیە بۆ ئەوەی تێکەڵی پەلەوەری کیوی نەبن. هەروەها داواش لە هاوڵاتیان دەکەین ئەگەر بە شێوەیەکی بەرچاو پەلەوەری یان باڵندەی مردویان بینی لە شوێنێک، ئەوە بە شێوەیەکی ڕێکوپێک مامەڵەی لەگەر بکەن، ئەوە زەویەکە هەڵکەن و ژێرخاکی بکەن، چونکە ئەوە تەنها ڕێگایە بۆ ئەوەی کە ئاسەواری ئەو ڤایرۆسە لەو شوێنە نەمینێت. تا دیدار و تاڵقەی داهاتوو بەخواتان دەستپێرین، خواتان لەگەڵ.